هجابەکە مامڵی باشە ڕخنەیەکی زۆریان لێگیرێ گوێگرتن لە گۆرانی پۆستەکانیان بە گۆرانی و یعنی بەشتی نەشیاوەیە یعنی مامۆستا حیجابەکە بەسەریەتی پۆستەکەش وەڵڵاهی شایانەوە نیباسیگەم بۆت بە قورعان ئەونە ناشرینە زانی چۆنە برا شینەکەم خۆی خۆزگە خەڵک بە قسەی ئێمەی بکردایە خۆزگە بەڵام برام خۆتە زانی ئەو خەڵکە کەمینە بە قسەتەکات داوای هیدایەت بۆ هەموو لایەکەکەین خوای پەروەردگار حفظمان کات لەسەر ئەم ڕێگەیە زیاتر ڕێنماییمان کا و چاوڕۆشنیمان پێبا و ئیستیقامەمان پێبەخشێ ئەوەی وەریگر ئەوەی وەری نەگرت بەڕاستی ئێمە هیچ تاوانێکمان نییە و خەڵکیش حەقی پێگەیشتووە ئەو ئافرەتەی کە واکە ئەزانێ کارەکەی ناشەرعیە و پاشان ئەو ئافرەتە خۆی کەسوکاری هەیە مێردی هەیە برای هەیە یعنی چ معقولەتێکی تایە مێردەکەی قوبڵ کات ژنەکەی خۆی بابدا لە سۆسیال میدیا و بەلەشکێکەوە گۆرانی بکاتە سەری یا خوشکەکەی یا بووکەکەی کەواتە برا نێرینەکە پێی ڕازیە و مێینەکەش ئەیکات ئیشەکەش لەسەر ئێمە ئەوەی ڕێنمایی ئەو خەڵکە ئەکەین و تەواو بڕایەوە وەڵای خوای گەورە لێ ڕازی بێ ئینشاڵڵا هیوادارین ئەو خوشکە بۆ ڕێزانە ئەو دایکە بۆ ڕێزانە کە گوێیان لە قسەکانمانە ئێمە ئینشاڵڵا بۆ قیامەتێکن خوای گەورە خوای گەورە دڵەکانە تکایانی برایەتان لێیەکەن تکایەکی برایانە کەسانە باشە تکایە یعنی ڕێزی ئەو حیجابە بگرن کە بەسەرتان ڕێ تو خوا بۆ پلو بۆ پۆستی خۆتان بەکار بمێرن کاک وەڵای ئیسلام بە دوشتی ئەوە ناشنێ باوەسایە خەڵک بە دوشتی ئەوە تۆشمان لێدا ئیسلام قەت ناشرین نابێ برای شرینم ئینە لەهو ڕەبە هەر هەمومان بچینە باڕەکانەوە هەر هەمومان ببینە ملحید ئینە لەهو ڕەبە ئەم ئیسلامە خوای هەیە یەقینت هەبێ برای شرینم ناشرین نابێ چەند ساڵە ڕێخرا و دەوڵەت بە بەرنامە دێن ناشرینی کەن ناشرین نابێت ئەو ئیسلامە خاوەنی هەیە چەنەها مەلا هاتن دەعوەوە بەڵام هاتن لە دەعوەیاندا لە ڕێگەی مەلایەتیەوە هاتن مەلایەتیان ناشرین کرد بە ناوی نیقابەوە هاتن نیقاب و حیجاب و باڵاپۆشی ناشرین کەن بەڵام هەر ناشرین نەبوو کەواتە برا خوایەک هەیە ئەم دینە ئەپارێزیە کە خۆی خاوەنیەتی